پیامنر دانا حیدر لە شاری پینزوین ئەم راپۆرتەی بۆ ناردوین کاتیایدا چەند کەسێک لە دانیشتوانی ئەو شارە باز لە پێشبینی و خواستەکانیان دەکەن سەبارەت بە هەڵبژاردن. ئەمین محەممەد ئەحمەدی کاسبکار دەڵێت من داوا دەکەم هەڵبژاردن حکوومەتێکی خزمەتکار دروست بکات بۆ ئەوەی ئازادی ڕادەبڕینم بۆ دابین بکات و سەرجەم پرۆژە خزمەتگوزاریەکانی شارەکەم تەواو بکات. مامۆستا شنۆ ڕەفی قادر کە تەمەنی 27 ساڵە دەڵێت هیوادارم هەڵبژاردنێکی باش بەڕێوە بچێت. هەروەها دەمەوێت زامنەی مافەکانی هەموو چین و توێژەکان دابین بکەن. لەگەڵەوەشدا بایخ بە شەهیدان و کەمەندامان و کەسوکاری کیمیاباران و گەنجان بدرێت. ئەحمەد مستەفا عەزیز ئەفسەری پاسەوانی سنوورە و دەڵێت من دەمەوێت سیستەمی حکومڕانی ئەم هەرێمە بگۆڕێت. گەندەڵی بنبڕ بکرێت و یاسا سەروەر بێت. بەسەر هەموو چین و توێژەکاندا بەبێ جیاوازی. جوان عومەر حەمەدەمین تەمەن 32 ساڵ چالاک لە ڕێکخراوی ژنان ئەوە باس دەکات. داواکاریم ئەوەیە کە هەموو لیستە جیاوازەکان لە خزمەت خەڵک دابن. ئێمەی کورد چەند ساڵە چەوساوینەتەوە. هیوادارم ڕزگارمان بێت و گەندەڵیەکان کۆتاییان بێت. زەنا عوسمان ڕەحیمی دوکاندار دەڵێت من وەک گەنجێکی پێنجوین دەمەوێت خزمەتگوزاری بۆ گەنج بکرێت. ئێستا شوێنێکی وەک پێنجوین بنمونە بهێنینەوە هیچ خزمەتگوزاریی ئەوتۆی پێوە دیار نییە. ڕاستەکراوە، بەڵام ئەوە نییە کە لە ماوەی 18 ساڵی ڕابردوودا چاوەڕێمان دەکرد. نیاز محەممەد عەلی تەمەن 26 ساڵ کە ژنی ماڵەوەیە ئاوا دەڵێت. خۆشحاڵم بە دەنگدان. هیوادارم ئایندەیەکی باشتر و داهاتوویەکی ڕوونمان هەبێت و دوای هەڵبژاردن و خزمەتگوزاری باشترمان پێشکەش بکەن. گوندەکانمان بۆ ئاوادە بکەنەوە و ڕێگە و بانەکانمان بۆ چاک بکەن. هەروەها ژنان ڕۆڵی بەرچاویان هەبێت لە نێو دەسەڵاتدا. سەردار عیززەت عەلی فەرمانبەرە و دەڵێت ئێمە دەمانەوێت کوردستانمان بۆ ئاوادان بکەنەوە. ئەو بەڵێنانی پێش هەڵبژاردن دەیدەن دوای هەڵبژاردن هیچ ناکرێت. هیوادارین قسەکان بۆ ئەم جارە سەر بگرێت ئارامی و خۆشگوزەرانی بۆ خەڵکی دابین بکرێت. سەبریە سەعید عەبدوڕەحمان کە کادری ڕێکخراوی ژنانە ئاوا دەڵێت. دەمەوێت حکوومەتی تازە بەبێ جیاوازی میلەت بەڕێوەبەرێت. 18 ساڵە ئێمە جیاوازی دەبینین. هیوادارین نەمێنێت. کاکە ئەمانە شتێکمان بۆ دەکەن دوای ئەوە باسی دەکەن و منەت دەکەن بەسەرماندا. من ئەم جارە دەمەوێت حکوومەت منەت نەکات بەسەرماندا. محەممەد جافەر محەممەد فەرمانبەر دەڵێت من دەمەوێت ئەو قسانەی کە لە ڕاگەیاندنەکانەوە دەیکەن بەس ئەوەمان بۆ بکەن بەسە. ڕەفیق ڕەحمان تۆفیق کاسبکار هەروەها ئیش دەڵێت گرنگ ئەوەیە دوای هەڵبژاردن چیان پێ بۆ خەڵک؟ ئایا ئەو وعدەی دەیدەن جێبەجێ دەکەن؟ چەندەها وعدی قورسیان داوە ئایا سەر دەگرێ بۆیان؟ هەروەها مامۆستا جەمال قادر محەممەد تەمەن 34 ساڵ دەڵێت ئەو پەرلەمانی کە لە ماوەی ڕابردوودا هەبوو بە جۆری پێویست نەیتوانیوە مافی تاکەکانی کورد دابین بکات. پەرلەمانێکمان دەوێت کە منەت بەسەر خەڵکدا نەکات. وە لە کۆتاییدا مریەم عارف عەلی تەمەن 37 ساڵ کە ژنی ماڵەوەیە بەم جۆرە خواستەکانی خۆی دەدرکێنە سەبارەت بە هەڵبژاردن و دەڵێت من دەمەوێت کەلاوەکانمان بۆ چاک بکەن. ئێمە تا ئێستا هیچمان بۆ نەکراوە. پیاوەکەم کەمەندامە. شەش کچم هەیە و هیچ مووچەیەکم لەم حکوومەتەدا نییە. دەمەوێت ژیانم بگۆڕم.